د چینا جام افکار خو رحیم رشیدی ل واشنگتن د گلمه بیت دیار مایک پومپیو وزیر در وی امریکا درباره روش عراق و گروپ چکدار هراشه آن که هشداری انتون داینه ایران جالیه که دن سبارت بر رکابری آن که هفرکی سروکاتی امریکا پروسه بانگشین حل بجارتن ل امریکا هر وسا سبارت بر روشه تندرستی لیوی والاتی رحیم رشیدی ده زانیاریم بیتر یه این تمه رحیم سلاف لطبن کرم که هورکاری لجام تن برای کتن و شیوادارم چشه تکنیکی یخه من برده و ها کروناش لکل جیهن بیتوا راستیەکە ئەوەیە کە وتەکانی مایک پۆمپۆیۆ وەکو باڵاترین دیپلۆماتی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا ئاماژەیەکی گەورەیە بۆ مکوربوونی ئەمریکا لە پەیوەندی لەگەڵ برنەپێشی سیاسەتەکانی خۆی لە عێراق. مایک پۆمپۆیۆ لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەدا باسی لەوە کرد کە گروپە تروریستیەکانی ناو حەشی شەعبی کە سەر بە ئێرانن لقی پێنجی پارتی دیموکراتی کوردستانیان سوتاندووە. ئێوە دەزانن کە پاش هێرشکردنە سەر لقی پێنجی پارتی لە بەغدا و سوتاندنی ئاڵای کوردستان هەر وەکو چاوەڕوان دەکرا ئەمریکا کاردانەوەیەکی زۆر توندی هەبوو لە ئاستی وتەبێژی وەزارەتی دەرەوەدا و ناوهێنانی پارتی دیموکراتی کوردستان ئەو ڕۆ لەلایەن باڵاترین دیپلۆماتی ئەمریکا و وەگوتم کە ئاوێنەی باڵانوێنی سیاسەتی دەرەوەی ئەمریکاش هەڵوێستەکانی ئەمریکایە ئاماژەیە بۆ ئەوەی کە ئەمریکا لەگەڵ هاوبەشەکانی خۆی لە عێراق و لە ناوچەکەدا دەیەوێ سیاسەتەکانی خۆی بەرێتە پێشێ، چونکو لەوێدا پشتیوانی خۆی بۆ حکوومەتەکەی مستەفا کازمی دەربڕیەوە و وتی خەڵکی عێراقیش دژی ئەو گروپ و میلیشیانن کە سەروەری عێراق و یاسا و ڕێساکانی عێراق پێشێل دەکەن. ئێوە دەزانن کە وەزارەتی بەرگری عێراقیش ئەوڕۆ ڕایگەیاند کە پتر لە 1 میلیۆن چەک لە دەستی خەڵکدا بە شێوەی نایاسایی کە ئەوانە گروپ و تاقم و هۆز و کەسە جۆر بە جۆرەکان دەگرێتەوە. جا لە وڵاتێکدا کە وەکو عێراق کە حەشیمەتەکەی 20 میلیۆن کەس بێ، بەڵام تۆ ببینی زیاتر لە 1 میلیۆن چەکی نایاسایی لە دەست خەڵکدا بێ کە دەکرێت زۆر زیاتر لەوەش بێ و بازاڕی چەک فرۆشی زۆر بە ڕەونق بێ، هیوایەک بۆەوە نییە کە ئاسایش و سەقامگیری لە کورتماوەدا بێتە ئاراوە. لە پەیوەندی لەگەڵ ئەم بابەتەدا ئەمریکا بە بەردەوامی ڕایگەیاندووە و چاوەدێران پیان وایە نزیکبوونەوەی بەغدا و هەولێر بە پشتیوانی نەتەوە یەکگرتووەکان و یەکێتی ئەوروپا و بە تایبەتی ئەمریکا گورزێکە لەو هێزانەی کە لە دەرەوەی یاسا جموجۆڵ دەکەن و حەول دەدەن ئەجەندای وڵاتانی ناوچەکە بە تایبەتی ئێران لە عێراقدا جێبەجێ بکەن. پێشیان گرتووە بە ئاوەدانکردنەوەی عێراق بە بوژانەوەی کەرتی ئابووری لە ڕاستیدا، چون عێراق نەخۆشە لە گیانەڵادا هەم بەهۆی دابەزینی نرخی نەوت هەم بەهۆی گەندەڵیەکی بێسنوور بەهۆی نەبوونی خزمەتگوزاری و شەڕێکی تایفەیی و ململانێ، چونکە پۆمپۆیۆ وتی هەر ئەو گروپانە لە پارێزگای سەلاحەددین 8 کەسیشیان ڕفاندووە و کوشتوونیان. بۆیە ئەگەر کازمی وەکو سەرۆکوەزیران پێویستی بە هاوبەشە لە نێو عێراق کە ڕووبەڕووی ئەم گروپانە بێتەوە، کەواتە پارێزراوترین و ئەمنترین ناوچەش کوردستانە و باوەڕپێکراوترین حیزبیش لە ناوچەکەدا پارتی دیموکراتی کوردستانە کە خاوەنی ستاتوسی حیزبە. ئەم باسانە دەکرێت بۆیە سەرەڕای ئەو قەوانانەی کە لە دەوروبەر لێ دەدرێت ئەمریکاش بە گرنگیەوە لەم بابەتە دەڕوانێت، مامەلە لەگەڵ دامەزراوە فەرمیەکان دەکا. ئەمە کاردانەوەی زۆرتری بەدووادادێ وەکو لە واشنگتۆن باز دەکرێت. لە پەیوەندی لەگەڵ بابەتی دووهەمدا لە ڕاستیدا سبەینێ دیبەیتی جۆ بایدن و ترامپ دێتە ئاراوە. تەنیا بابەتێک کە لەو پەیوەندیدا پێم خۆش ئاماژەی پێ بکەم لێژنەی بەڕێوەبەری دیبەیتەکان گفتوگۆکان بڕیاری داوە کە دوگمەیەکی دەنگبڕین بۆ ئەوان دابنێت، چونکو دیبەیتی پێشوو خەڵک زۆر ناڕازی بوو، زۆر قسەیان بەیەک بڕی، زۆر لەم پەیوەندیدا بڕیار دراوە بۆ وەڵامی هەر پرسیارێک دوودەخ خولەکیانەیە و
15 خولەکی شیانەی هەر یەکە باز لە بەرنامە و ئەجەندەکانی خۆی بکا. دیارە کۆماریەکان پێیان وایە ناتوانن باز لە سیاسەتی دەرەوە و ڕێککەوتنی ئیسرائیل و وڵاتانی عەرەبی و ئەوانە بکەن. ئەوە پێیان وایە نادادپەروەریەکە کە بە قازانجی جۆ بایدن و ئەوانە دەشکێتەوە، چونکو ئەو وەکو چڵاپۆپەی سەرکەوتنی سیاسەتی دەرەوە ترام دەیەوێ وێنای بکا. دەبێت چاوەڕێ بین بۆی بزانین سبەینێ لە نەشڤیل لە کوردستانی بچووکی وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا لەم پەیوەندیەدا چی دێتە ئاراوە. دیارە دیبەیتێکی پڕ قسە و باس دەبێت، چونکە ئێستا ململانێ لە 8 ویلایەت کە یەکلاکەرەوەن زۆر باشە. ڕەحیم، شانسێ دەرچوونە کیژان کاندیدان زیاترە لە ئەمریکایە؟ وڵاتیان ئەمریکا شەقام ئەمریکا زیاتر پشتگیریە کیژ کاندیدە دەکەن لە ئەمریکا؟ ئەمە لە شوێنێکەوە بۆ شوێنێکی دیکە جیاواز. ئێستا لە وولاتەی کە ئێمە لێین لە تەنیش واشنگتۆنی پایتەختە، ئەو بەری واشنگتۆن کە مریلەندە و ئێرە ڤیرجینیایە، زۆرتر خەڵک پشتیوانی لە دیموکراتەکان دەکەن. بەڵام لە زۆر شوێنی دیکە دەبینی کۆماریەکان لە پێشن، بۆ یێنە لە وولاتێکی وەکو ڤیسکانسن کە زیاتر بواری کشت و کاڵ و جوتیاری ئەوانەی تێدا لە پێشە. میشیگان کە وڵاتێکە ڕەوەندی عێراقی زۆر تێدایە، بۆ وێنە عەرەبی زۆر تێدایە، فەڵەشی زۆر تێدایە، کە بەشی زۆریان کوردستانی بۆ شانازی بە کوردستانی بوونی خۆشیانەوە دەکەن، ململانێکە لەوێ توندە. یعنی ئەم وولایەتانە، یا فلۆریدایە چارەنووسسازە، لە شوێنێکەوە بۆ شوێنێکی دیکە جیاوازە. یعنی یەکێ لە چارەنووسسازترین هەڵبژاردنەکانی ئەمریکایە. بۆیە ئەوەش کە ڤاکسینی کۆرۆناش دیارە نایەت، چونکو ئەو کەمتر لە دوو حوتوی ماوە بۆ هەڵبژاردنە، ئەوەش دەتوانێت کاریگەری لەسەر دەنگدەران هەبێت، ئەوانەی کە خۆیان ساغ نەکردوێتەوە، چونکو ئەوە دەیتوانی زۆر زۆر بە قازانجی ترامپتاوە بێ. بەڵام ترامپ دەڵێ لەبەر هەڵبژاردنەکەی و ئامادەیە، و خەڵک کەمتر باوەڕ بەو بابەتانە دەکەن. لەبەرامبەردا کۆماریەکان ناتوون بابەتی ئەو کامپیوتێرەی کوڕەکەی جۆ بایدێنیان زەق کردوێتەوە، کە ئەوە لە لای شوێنێکی چاکردنەوەی کامپیوتێر بۆ کە گوایە کوێرە و ئەدی چۆن ئەم کە زانیاریانەی دیتۆتەوە، کە لە ڕابردوودا لە بەرنامەکانی بەرێدایمە بە تێروتەسەلی لەسەر ئەم بابەتە قسەمان کردووە. بەڵام مشت و مڕی هەڵبژاردنە ڕۆژ بە ڕۆژ بە جۆش و خرۆشتر دەبێت. دەبێت چاوەڕێ بین بۆی بزانین چی دێت ئاراوە. تا ئێستاش ئێوە دەزانن 220 و لە ڕاستیدا 6000 کەس لە ئەمریکا پتر لەو ڕێژەیە مردوون تا ئێستا کە قسە دەکەین، و پتر لە 8 ملیۆن و نیویش دوچا توش بوون، کە ئەوە بەس ئەو داتانەیە کە تۆمار کراوە. ئەمریکا تا ئێستا لە توشبوون و لە مردندا پلەی یەکەمی هەیە، و ئەو کاریگەریە خراپەی کە کردوێتە سەر ئابووری ئەمریکا لە 100 ساڵی ڕابردوودا بێوێنەیە. بۆیە یەکێک لەو فاکتۆرانەشی کە دیموکراتەکان زۆر بەباشی خواستوویانەتەوە پرسی کۆرۆنا و ئەو گورزە کوشندەیە کە لە هەموو بوارێکەوە لە هەیبەتی ئەمریکای داوە.